بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلقه محمد وعلی آله وصحبه اجمعین اما بعد. بەڕێزان خۆشەویستان، بەردەوامین لە ڕاڤەکردنی مقدمەی مەتنی مقدمەی صحیح مسلم ڕەحمەتی خوای لێبی، کە یەک بابەت ماوە قسەی لەسەر بکەین. طبعا ئیمامی مسلم بە پێ شەش لاپەڕە قسەی لەسەر کردووە و ڕەدی قسەیەک دەدەتەوە کە هەندێک لە زانایان وەکو مەرجیان داناوە لە بوو قبولکردنی فەرموودە، کە ئەو لە حەقیقەتدا بڵێن ئەو شتە بە مەرج نازانی و بۆیە بە شێوازێکی زانستی و بە شێوازێکی ورد ورد و درێژ دوور و درێژ وەڵام دەدەتەوە. ئەویش بەڕێزان بە کورتی بابەتەکە پەیوەستە بە قبولکردنی ڕیوایەتی کەسێک کە ئەو کەسە حەدیث لە کەسێک وەرەگری کە گرنگ وایە لەو سەردەمە ژیابی و ممکن بی یەکتریان بینیبی، کە ئەمە مەشهورە بە مەرجی ئیمامی موسلم لە بۆ ڕیوایە، کە پەیوەندی بە سەنەدەوە هەیە، پەیوەندی بە خودی ڕاویەکانەوە هەیە کە لە یەکتر وەرەگرن، کە بە عەڕەبی دەگوترێ المعاصرە مع امکان اللقاء، المعاصرە مع امکان اللقاء، کە بەلای ئیمامی موسلم و جمهوری زانایانیش، طبعا نەک بەس ئیمامی موسلم، جمهوری ئەهلی حەدیث بەلایانەوە وایە کە مەرجە دەبی ئەو کەسەی کە حەدیسەک لە کەسەک وەرەگری، طبعا جگای لە مەرجەکانی تر کە ئەو کەسانە دەبی کەسانی متمانە پێکراو بن، ئەوە جگای لەوە دەبی مەرجە دەبی لە سەردەمی ئەو ژیابی، المعاصرە، دەبی لە عەسری ئەو ژیابی، لە سەردەمی ئەو ژیابی، یعنی ئەم دوو کەسە کە حەدیس لە یەکتر وەرەگرن دەبی لە عەسرەک ژیابن. ئەمە حەتمەن، یعنی ناکرێ کەسەک حەدیسەک لە کەسەک بگێڕتەوە کە ئەو کەسە مردووە پێش ئەوەی یەکەم لەدایک ببی. ئەمە ئەو کاتە بڵێن پچڕانەکە زۆر وازحە، دیارە. یعنی یەکەک قسەیەک بگێڕتەوە لە کەسەک کە ئەو کەسە مردووە پێش ئەوەی ئەوە لەدایک ببی بە چەندین ساڵ، حەتمەن ئەو کەسە چۆن حەدیسی لێ وەرەگری لە کاتەک کە نەیبینیوە، لە سەردەمی ئەو نەژیاوە؟ حەتمەن ئەوە لە کەسێکی ترەوە پێگەیشتووە ئەم حەدیسە، و ئەو کەسی تریش کە لەو بەینەیە لە سەنەددا دیار نییە و حەزف کراوە. بۆیە طبعا ئەم سەنەدە بە سەنەدێکی پچڕاو منقطع حساب دەکرێت، کە یەکەم مەرج لە مەرجەکانی حەدیثی صحیح لەو پێنج مەرجەی کە زانایان دایانناوە کە بریتییە لە اتصال سەنەد، کە دەبی سەنەدی فەرموودە چ بی؟ دەبی متصل بی، دەبی ڕاویەکان، یعنی چی متصل؟ یعنی ڕاویەکان ڕاستەوخۆ لە یەکتریان وەرگرتبی بەبێ واسیتە، بەبێ ئەوەی کە کەسێکی تر لەو بینە هەبی و ئەو کەسەش ناوی نەهاتووە لە سەنەد. بۆیە لێرە بەڕێزان وەکو گوتمان جمهوری زانایان و لە نێوانیشیاندا ئیمامی مسلم ڕەئیان وایە کە دوو مەرج گرنگە لە بوو ئەم دوو کەسە کە حەدیث لە یەکتر وەرەگرن. مەرجی یەکەم معاصرە، کە دەبی لە عەسرێ ئەو ژیابی، لە سەردەمی ئەو ژیابی وەکو باسمان کرد. مەرجی دووەم ئیمکان اللقاء. ئیمکان اللقاء یعنی چی؟ یعنی ئەم دوو کەسە یان خەلکی یەک وڵات بن، یەک شار بن، یانیش ئەگەر هەرێک خەلکی وڵاتێکی تریش بی، بەڵام گرنگ وایە ئەم دوو وڵاتە زۆر دوور نەبن لە یەکتر و ممکن بی کە بڵێن ئەم دوو کەسە یەکتریان بینی بی، چ ئەوی یەکەم چوویتە وڵاتی ئەوی دووەم، چ ئەوی دووەم هاتوتە وڵاتی ئەوی یەکەم. یعنی مەسەلەن بۆ نمونە ڕاوی خەلکی مەدینە بی، مەڕوی عەنهو ئەوەی کە لێی وەرگرتووە خەلکی مەککە بی، یان ڕاوی خەلکی شام بی ئەوەی کە لێی وەرگرتووە خەلکی کوفە بی، یان بەسرە بی، یان بەغدا بی، یان حیجاز بی، یان یەمەن بی. هێ ئەم وڵاتانە بەڕێزان لەو سەردەمە بڵێن هاتوچوو بەردەوام بوو لە نێوان ئەم شارانە و ئەم وڵاتانە. بڵێن بینی شام و یەمەن، بینی مەککە و مەدینە، بینی عێراق و حیجاز، یعنی بە حکومی ئەوەی لە بۆ حەج لە بۆ عومرە، یعنی و ئەو وڵاتانە ئەوەندە دوور نینە لە یەکتر هەتا بڵێن مستحیلە ئەمانە سەفەریان کردبی بۆ وڵاتی یەکتریان و یەکتریان بینیبی. ئەم وڵاتانە لە دەوروبەری یەکترن. ئەمەیە مع امکان اللقاء و لە یەک عەسریش ژیابن، کەواتە ئەگەر هەردوو مەرجەکە تەحقیق بۆ لە ڕاویەکە ئەمە کیفایەتە و ئەم سەنەدە بە سەنەدێکی متصل یان ئەم مەوزعە ئەم جێیە بە جێیەکی متصل حسابی بۆی دەکرێ. مەرج نییە ئیلای دەبی لقاءەکە ثابت بی. طبعا ئیمکانی اللقاء وەکو گوتمان، بەڵام ئەگەر بۆ نمونە وەکو زانایان دەفەرموون ئەگەر ئەوەی ڕاوی یەکەم خەلکی عیراق بی ڕاوی با بڵێن مەڕوی عنه ئەوەی کە لێی وەرگرتووە خەلکی مەغریبی مەغریبی عەرەبی بی بین عێراق و مەغریب طبعا ئێمە باسی ئەو سەردەمە دەکەین بەڕێزان باسی ئێستا ناکەین ئێستا ئاسانە لێرە کابرا بە چەند سعاتێک دەچیتە ئەمریکا دەچیتە ئوسترالیا نەخۆ ئەو پەری ڕوژێکی پێدەچی پێ ناچی بەڵام باسی ئەو سەردەمە دەکەین کە وەسائیلی گواستنەوە نەبووە یان ئەگەر هەش بووە ئەو پەڕی بە وڵاخ و بە هەسپ و بە حوشتڕ و بە گوێدرێژ و یان زۆر بەی جاریش بە پێیان هاتوچویان کردووە. کەواتە ئەگەر یەکەک خەلکی عێراق بی حەدیسەک بگێڕتەوە لە خەلکی مەغرب و ثابتیش نەبی طبعا بەڕێزان ئەگەر ثابت ببی کە ئەوەی عێراق سەفەری کردووە لە بۆ تیجارەت لە بۆ زانست لە بۆ علم چوویتە مەغریب ماوەیەک لەوێ مایتەوە لە ژیاننامەی لە تەرجەمەی ئەگەر باس کرابی ئەو کاتەش ئیشکالی نییە یان ئەوێ مەغریب هاتووتە عێراق مەسەلەن بەڵام ئێمە باسی ئەوە دەکەین کە یعنی هیچ ثابت نەبووە کە هیچ لەو دوو ڕاویانە کە سەفەریان کردیە بۆ وڵاتی یەکتریان و یەکتریان بینیوە و لە کاتێکدا کە یەکێکیان خەلکی مەشریقە ئەوی تر خەلکی مەغریبە یعنی لقاءەکە مستحیلە یان زۆر قورسە زۆر زەحمەتە و ثابتیش نەبووە بۆیە تەنیا معاصرە لەو حالەتە کیفایەت نییە وەکو مەرجەک لە بوو اتصال سند بەلکو دەبی ئیمکانی لقاء لقاءەکەش ممکن بی. بەڵام بەڕێزان ئەمە وەکو گوتم ڕەئی جمهوری زانایانی ئەهلی حەدیسە کە ئیمامی موسلم زۆر بە سەخ بڵێن سەرسەختانە دیفاع لەو بۆچوونە و لەو بیروڕایە دەکە و ڕەدی بڵێن بەرامبەرەکەی دەدەتەوە ئەو ڕەئیەی کە بەرامبەرەکەی ئەوانەی کە زۆر بە توندی ڕایەکی زۆر توندیان هەیە ئەوان کە دەڵێن تەنیا معاصرە با بڵێن مەرج نییە بەلکو جگای لە معاصرە ثبوت اللقاء حتی هەندێک دەڵێن ثبوت السماع یعنی دەبی لقاءەکەش ثابت ببی دەبی باس کرابی دەبی مەسەلەن خەلک باسیان کردبی کە فلانی کوڕی فلان فلانی بینیوە یان تەڵەبێ ئەو بووە یان چوویتە مەجلسی یان ڕاستەوخۆ لێی بیستیە ثبوت اللقاء ثبوت السماع کە ئەمە شەرتێکی قورسە مەرج نییە هەموو شتێک یعنی لە هەموو ڕاویەکان باس کرابی یعنی بۆیە لێرە مەسەلەن ئیمامی بخاری ئەم مەرجەی هەبووە لە صحیحەکەی خۆی یعنی وەکو زیادەت احتیاط زیادەت تەقوا ئەم مەرجەیشی هەبووە یعنی بەلای ئەوەوە معاصرە کیفایەت نییە و مع امکان اللقاء کفایەت نییە بەلکو ثبوت اللقاء جگای لە معاصرە دەبی لقاءەکەش ثابت بی دەبی سەماعەکەش ثابت بی یعنی بەلای ئیمامی بخاری یان ابن المدینی کە شەیخی بخاریە یعنی پێیان وابوو کە ڕاوی و مەڕوی عنه دەبی یەکتریان بینی بی وەلەو جارەکیش لە مەجلسەک دەبی یەکتریان بینی بی بۆ نمونە ئەگەر ڕاوی و مەڕوی عنه خەلکی مەککە بن هەردووکیان بەڵام لە لای ئیمامی مسلم ثابت لە لای ئیمامی بخاری یان ابن المدینی ثابت نەبووە کە ئەم دوو کەسە یەکتریان بینیوە لقاء ڕووی داوە با بڵێن خەلک باسی کردووە کە ئەمە تەڵەبەی ئەو بووە ئەوە شەیخی فل ئەوە بووە لە مەجلسی ئەو حازر بووە ڕاستەوخۆ حەدیسی لێ وەرگرتووە ئەگەر ئەمە ثابت نەبیتن لە مێژوو لە تەرجەمەی ئەو هەردوو ڕاویانە ئەمە لەلای بخاری یان ابن المدینی چییە ئەم سەنەدە منقطع پچڕانی تێدا دەبی ئیلای ثابت بی بەڵام لەلای جمهوری زانایان و لە نێوانیشیاندا ئیمامی مسلم نەخێر ئەمە صحیحە و ثابتە مادەم لە یەک عەسر ژیاون لە یەک سەردەم ژیاون. و لیقاءەکەش مومکینە هەردوو خەلکی مەککەن، وەکو گوتم ئەگەر یەک خەلکی شام بی ئەوی دی خەلکی یەمەن بی ئەوە مومکینە لیقاء، چونکە با بڵێن هەر قەدیمەن ڕحلەی بازرگانی هەبووە لە نێوان یەمەن و شام، رحلە الشتاء والصیف کە خوای گەورە باسەکە، یەعنی ئەمە هەر بەردەوام بڵێن هاتوچۆ هەبووە لە نێوان ئەم وڵات و ئەم شارانە، کەواتە مادەم لە یەک عەسر ژیاون ئەگەر ثابتیش نەبیتن کە لیقاءەکە ڕووی داوە سەماعەکە ڕووی داوە، ئەم معاصرەیە و وڵاتەکان کە نیزیکی یەکن ئەمە کیفایەتە بۆ ئەوەی کە ئەم حەدیسە بە متصلی حساب بکرێت. بۆیە بەڕێزان وەکو باسم کرد ئەم دوو بوچوونە هەیە، بەڵام بوچوونی جمهوری زانایان و لە نێوانیشیاندا ئیمامی موسلم ئەوەیە کە ڕەئی جمهوری زانایان وەکو گوتمان ئەوەیە کە حەدیثی معنعن ئەوەی بە عەن ڕیوایەت کراوە تەنیا مەرجی معاصرە و مع ئیمکان اللقاء ئەمە کیفایەتە، بەڵام مقابلی ئەوان چەند زانایەکی تر با بڵێن زیادە تەشەدود و احتیاطیان جانب احتیاطیان وەرگرت و ئەویش پێیان وابووە کە تەنیا ئیمکان اللقاء کیفایەت نییە بەلکو دەبی لقاءەکە ثابت ببی ثبوت اللقاء یان ثبوت السماع دەبی ئەمە ڕووی دابی ئەوجا ئەگەرچی جارێک یان چەند جارێکیش ئەو کاتە ڕیوایەتی ئەم دوو کەسە لە یەکتر پەسەند دەکرێتن و وەردەگیرێت. ئەم ئەمەی کە باسم کرد بەڕێزان بە کورتی کاکڵەی بابەتەکەی ئێمەیە کە ئیمامی موسلم لێرە دێتن ڕەدەکی زۆر تند توندی بەرامبەرەکەی دەدەتەوە. جا بۆیە ئێمە ئێستا دێینە سەر بڵێن قسەکەی ئیمامی موسلم وردە وردە قسەکانی ئەو دەخوینینەوە و شی دەکەینەوە، بەڵام وەکو باسم کرد یعنی لەوانەیە نەک بەس لەو بەرنامەیە لە یەک دوو بەرنامەی داهاتووش لەبەرەوە وەکو باسم کرد ئەو بە پێنج شەش لاپەڕە یعنی قسەی کردووە لەسەر ئەم بابەتە و ئەو مەوزوعە و زۆر بە توندی ڕەدی بەرامبەرەکەی دەدەتەوە، بەس وەکو باسم کرد هەموو بابەتەکە لە چوارچێوەی ئەوەی کە لەو پێشەچەیە ئاماژەم پێ کرد. بۆیە بەڕێزان ئیمامی مسلم دەفەرمی چی؟ وقد تكلم بعض منتحلي الحديث من أهل عصرنا في تصحيح الأسانيد وتسقيمها بقول یانی لێرە بەڕێزان یەکەم جار وەصفی ئەو جورە کەسانە دەکە کە ئەوانە ئەهلی حەدیث نین، ئەوانە وەکو بڵێن شارەزانین، زانای گەورەی حەدیث نین، ئەوانە کومەڵە کەسەکن خۆیان کردوتە ناو زانایان و بە ناوێ زانایان قسە دەکەن و وەکو دەڵێن خوشیان ئەهل نین لە بوو ئەوەی کە شایانی ئەوە بن کە پلەی عولەمای حەدیسی پێ بگوترێ، دەڵێ ئەوانە هاتوونە قسەیان کردووە لە تەسحیحی سەنەد و یان تەزعیفی سەنەد قسەیەکیان هیناوە، ئەو قسەیە چییە؟ جارێک پێش باسی قسەکە بکە، دەڵێ لو ضربنا عن حکایته وذکر فساده صفحا، طبعا لە ڕیوایەتەک هاتووە لو اضربنا، ها لو اضربنا یان ضربناش هەردوو هاتووە، یعنی مەبەستی پێ اعرضنا. دەڵێ لو ضربنا عن حكايته وذكر فساده صفحا لكان رأيا متينا ومذهبا صحيحا. دەفەرمێت ئەم بۆچوونەی کە ئەم کۆمەڵە کەسەی کە خۆیان ناویان لە خۆیان ناوە ئەهلی حەدیث و عولەمای حەدیث و زانای حەدیث کە قسەیەکی کە قسەیەک دەکەن لە دەربارەی پەیوەندی ڕاویەکان و لە دەربارەی ئیتیسالی سەنەد و ئینقیتاعی سەنەد، دەڵێ خۆ ئەگەر بێتە بێ حەقەت ئەم قسەیە ئەگەر فڕێی بدەین ئەم قسەیە و هەر قسەی لەسەر نەکەین و هەر باسیشی لێ نەکەین و هەر ئاماژەیش پێ نەکەین، لەبەرئەوە چونکە قسەیەکی ئەوەندە باتڵە، قسەیەکی ئەوەندە فاسدە، قسەیەکی ئەوەندە غەڵەتە، ئەگەر ئێمە وامان کرد خۆ ئەمە کارێکی باش دەکەین، ئێمە ڕەئیەکی چاک دەدەین و ئەم مەزهەبەش مەزهەبەکی ڕاستە. ئەمە لێرە بەڕێزان یعنی ئەمە ئیستیفادەیەک دەکەین لەو لەوە کە هەموو شتێک شایانی ئەوە نییە کە وەڵام بدرێتەوە. یعنی بۆیە بەڕێزان بەڕاستی لە مقدمەی صحیح مسلم زۆر شت ئێمە فێرە بین، یانی لە ڕووی مەنهەجیەوە ئێمە چۆن مامەڵە لەگەل بەرامبەر بکەین، لەگەل مخالفین بکەین، لەگەل مخاصمین بکەین، لەگەل با بڵێن ڕەئیە باتڵەکان بکەین. ئایا ئایا ئێمە لە هەموو ڕەئیەک دەبی قسەمان هەبی؟ ئایا ئێمە لەسەر هەموو ڕەئیەکی مخالف ئێمە دەبی وەڵام بدەینەوە؟ خاڵێکی گرنگە یعنی مەرج نییە ئێمە مەرج نییە ئێمە هەموو ڕەئیەکی فاسد یعنی ئەرکە لەسەر ئێمە ئێمە دەبی بین وەڵام بدەینەوە نە بە پێچەوانەوە جار وا هەیە ڕەئی وا هەیە ئەسڵ وایە یان چاکتر وایە باشتر وایە ئەتوو قسەی لەسەر نەکەی ئەتوو ڕەدی نەدەیەوە چونکە زۆر جار کاتی کە تو دێی ڕەدی دەدەیەوە ئەتوو ئەو کەسە مەشهورەکەی ئەو کەسە بەناوبانگەکەی قسەکەی ئەو وەکو دەڵێن پەسەندی دەکەی یان ڕەواجی ڕەواجی بۆی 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 دروستەکەی یعنی خەلکەکە لەوانەیە خەلک هەر نەیبیستبی ئەم قسەیە. یعنی زۆر جار بەڕێزان کاتی کە کەسەک دێت ڕەدی هەموو شتێک دەدەتەوە یعنی ئەمە وا دەکە کە ئەم ئارائی شازە ئەم ڕاو بیر و بۆچوونە پڕوپوچ و باتڵ و فاسد و شازانە ئەتوو ئیبرازی دەکەی تو تەرغیبی پێدەدەی تو خەلکی پێ دەناسینی یعنی تو خەلک دەناسینی بەو ڕەئیانە تو ڕەواجی دەدەی بەو قسانە ئەوجا ئەم کەسانە ئیبرازەکەی لە ناو کۆمەڵگا یعنی بۆ ئەوەی خەلک بیان ناسی یعنی مەشهورە بن بەناوبانگە بن کەواتە لەوانەیە زۆر جار کە ئەتوو ڕەدی هەموو قسەیەک بدەیەوە ئەمە ببیتە هۆی ئەوەی کە بەرامبەرەکە سوود لێ لێ وەربگریتن یعنی بۆیە بەڕاستی ئەمە مەنهەجێکی ڕاستە ئینسان دەبی بەو شێوازە مامەڵە لەگەل بیر و بوچوونی جیاواز بکە، بەڵێ هەندەک جار هەیە، هەندەک شوێن هەیە، هەندەک بیر و بوچوون هەیە واجبە، یانی ئینسان دەبی ڕوونکردنەوەی بدە، دەبی وەڵام بدەتەوە، بەڵام نەک هەمووی. و ئەگەر ڕوونکردنەوەشی داوە یانی مەفروزەوە لە ئەندازەی خۆی تەزخیم نەکە، گەورەی نەکە، قسەی لەسەر نەکە. هەر ئەوەندە باس بکرێ بۆ ئەوەی کە ئەم قسەیە قسەیەکی باتڵە، قسەیەکی فاسدە و قسەیەکی زانستی نییە، بنەمای زانستی نییە و ئەمە حەقە ڕەت بدرێتەوە و حەقە خەلک ئاگادار بی کە ئەمە قسەیەکی غەڵەتە. تەنیا بەو ئەندازەیە نەک ئەوەندە گەورە بکرێتن و ئەوەندە باس بکرێتن و لە هەموو کات و لە هەموو شوێن و لە هەموو مەجلس و لە نێو هەموو کەس باس بکرێ یانی ئەو کاتە ئەتوو بەڕاستی خزمەتەک دەگەینی بەو ڕەئیە غەڵەت و ڕەئیە باتڵ و ڕەئیە فاسدەکە. بۆیە لێرە بەڕێزان ئیمامی مسلم دەفەرمی إذ إذ الإعراض عن القول المطرح أحرى لإماتته وإخمال و إخمال ذکر قائله دەفەرمێت چونکە ئەگەر تۆ بێی ئەو قسەی وەکو گوتمان قسەی غەڵەت و قسەی باتڵ و قسەی فاسد و قسەی بێ بنەما ئەتوو کاتی کە ئەتوو وەلا دەنێی قسەی لەسەر ناکەی ئیهمالی دەکەی ها باسی ناکەی ئەمە دەبیتە هۆی ئەوەی کە ئەم قسەیە خۆی بمری ئەو قسەیە بمری و خاونەکەش کەسێکی کەس نایناسی ئەو کاتە خاونەکەش ئەتوو ئیبرازی ناکەی ئەتوو شهرەت و ناوبانگی نادەیە وإخمال ذكر قائله وأجدر أن لا يكون ذلك تنبيها للجهال عليه. وە ئەمە چاکترە باشترە نەوەک ئەوەی کە ئەتوو خەلکانەک ئاگادار بکەیەوە بەو ڕەئیە غەڵەت و ڕەئیە فاسدە خەلکانەک هەر نەیان بیستیە ئەسڵەن ئەم ڕەئیە باتڵە ئەم ڕەئیە فاسدە لە خۆیانەوە نەیان بیستیە بەڵام کە ئەتوو دێی وەڵامی دەدەیەوە ئەتوو دەبیە هۆی ئەوەی کە ئەم ڕەئیە ڕەئیەکەی ئەو کە باتڵە فاسدە هەڵەیە ڕاستە ئەتوو بە نیەتی وەڵامدانەوە قسەی لەسەرەکەی بەڵام ئەتوو دەبیە هۆی ئەوەی کە ئەتوو ڕەواجێک بدەی بە قسەی ئەو و وەکو بڵێن ڕیکلام بۆ قسەی ئەو بکەی و بەڵاوی بکەیەوە و بە تایبەتی ئەگە بێت و خەلکانێک کە نەفام بن نەزان بن جاهێل بن شارەزای ئەوتوان نەبی لەوانەیە کاریگەریان لەسەر بکرێ کەواتە ئەتوو لە جیاتی کارێکی چاکت ئەنجام دابی کارێکی خراپت ئەنجام داوە ئەو کاتە تو بوویتە هۆی ئەوەی کە خەلکانێکی تریش گومڕا ببن بەو قسەیە. بەڵام بەڕێزان دەفەرمی ئەگەر چی ئەولاتر وابوو کە من قسە نەکەم لەسەر ئەو مەوزوعە هێ بەڕێزان ئەمە لە سەرەتاوە ئەو پێش ئەوەی کە باسی بابەتەکەی بکە باسی ئەو ڕەئیە فاسد و باتڵە بکە ئەوها تەنبیهەکی دا فەرمووی ئەگەر چی ئەولاتر وایە چاکتر وایە باشتر وایە کە ئەمە هەر ئیهمال کەین هەر قسەی لەسەر نەکەین هەر باسی لێ نەکەین لەبەرئەوە چونکە ئەگەر باسمان کرد. ئەوە گەورەمان کرد، ئەوە تەزخیممان کرد، ئەوە ئەو کەسەمان بەناوبانگ کرد، ئەوە ڕەواجماندا قسەکەی ئەو، ڕەئیەکەی ئەو ئەسڵ وایە، باشتر وایە، چاکتر وایە، بۆ ئەوەی ڕەئیەکەی هەر بە مردووی بمینتەوە، بۆ ئەوەی کە با بڵێن ئێمە دیعایەش نەکەین بۆ ئەو کەسە، بۆ ئەوەی خەلکانێکیش پێ متەئەسر نەبن. بەڵام دوای دەفەرمی چی؟ دەفەرمی غیر انا لما تخوفنا من شرور العواقب واغترار الجهلة بمحدثات الأمور وإسراعهم إلى اعتقاد خطأ المخطئين والأقوال الساقطة عند العلماء رأينا الكشف عن فساد قوله ورد مقالته بقدر ما يليق بها من الرد أجدى على الأنام وأحمد للعاقبة إن شاء الله. دەفەرمی چی؟ دەفەرمی بەڵام بەڕاستی لەبەر ئەوەی کە ئێمە زۆر ترسمان هەیە لەوەی کە ئەم ڕەئیە فاسد و ڕەئیە باتڵە تەشەنە بکا و بەڵاو ببیتەوە و کاریگەریەکی خراپ لە دوای خۆی بەجێ بێلی و خەلکانێکی نەفام و نەزان پێ مەغرور ببن و بڕوا بکەن و با بڵێن تەبەنای ئەو قسانە بکەن و قبولیان بکەن، لەبەر ئەوە لەبەر ترسی کاریگەری خراپەکە ها و و زۆربەی ئەو خەلکانە کە یعنی زۆر پەلە دەکەن لە حکومدان و لەوانەیە بڕوا بەو قسانە بکەن کە قسەی غەڵەتن و قسەی ساقتن لەلایەن زانایان. دەڵێ لەبەر ئەم کاریگەری خراپە ئێمە بە ئەرکی سەرشانی خۆمان زانی، بە باشمان زانی، بە واجبمان زانی کە ئێمە بێین ئەم قسەیە کەشف بکەین و فەسادی ئەم ڕا و بیر و بۆچوونە ڕوونی بکەینەوە، با بڵێین بەیانی بکەین و ئەم قسەیە ڕەت بکەینەوە، یعنی وەڵامی ئەم هەموو قسانە بدەینەوە بەقەدەر خودی قسەکەی، یعنی نە ئەوەندە گەورەی کەین نە ئەوەندەش ئیهمالی کەین. یعنی بۆیە بەڕێزان ئەمە لێرە دەتوانین وەکو مەنهەجێک ئیستیفادە لێ بکەین، ئەویش ئەوەیە وەکو گوتمان هەندە قسە هەیە لەوانەیە ئەسڵەن شایانی ئەوە نەبی کە هەر ئەتوو هەر باسی لێوە بکەی، هەر ڕەدی بدەیەوە، وەڵامی بدەیەوە، هەر قسەی لەسەر بکەی، هەر ئەسڵەن شایانی ئەوەیە کە ئەتوو یعنی بەردەکی لەسەر دانێ و باسی لێوە نەکەی. بەڵام ڕەئی تر هەیە لەوانەیە بوچوونێ تر هەیە لەوانەیە نا وەکو ئیمامی مسلم لێرە دەڵێ لە ترسی ئەوەی کە نا نەوەک ئەوەی خەلکانێک پێ گومڕا ببن، خەلکانێک پێ متەئەسر ببن، خەلکانێک پێ قبول کەن، یعنی واجبە کە ئێمە ڕەدی بدەینەوە. بەڵام ڕەدەکەش لەوانەیە با بڵێن ڕەئیەکی وا هەیە، ڕەدەکە هەر ئەوەیە بە کورتی با بڵێن لە مەجلسەک لە مناسبەیەک باس بکرێتن و خلاص کۆتایی پێ بهیندرێت. بەڵام لەوانەیە ڕەئیەکی تر هەبی ناش شایانی ئەوەیە کە زیاتر قسە لەسەر بکرێت، کە بە قووڵی وەڵام بدرێتەوە، کە بە تەفسیلی بە دوور و درێژی وەڵام بدرێتەوە. کەواتە بەڕێزان ئەمەیە حیکمەت، ئینسانی موسڵمان مەفروزەوە حیکمەت بەکاربینی، مەفروزەوە هەڵسەنگاندنێک بکات لە بۆ ڕەئیەکە، ئایا لە چیهانە ئەم ڕەئیە، ئایا ئەم ڕەئیە لەو ڕەئیانەیە کە هەر داعی ناکە، هەر پێویست ناکە، هەر باسی لێوە بکرێ، هەر قسەیشی لەسەر بکرێ، هەر وەڵام بدرێتەوە؟ ئایا لەوانەیە یان نەخێر لەوەیە کە نا دەبی ئێمەش قسەیەکی لەسەر بکەین، دەبی وەڵام بدەینەوە لەبەر کاریگەرە خراپەکەی کاریگەرە خراپەکەی قسەکە، بەڵام وەکو گوتم بە ئەندازەی خۆی. بەڵام ڕەئیەکی تر هەیە یعنی و بە تایبەتی ئەگەر ئەتباعی هەبی، ئەگەر خەلکانێک دیفاع لەو ڕەئیە بکەن، ئەگەر وەکو دەڵێن بەڵگەیان هینایتەوە لۆ ڕەئیەکەی خۆیان، با بڵێن تەئویلاتی فاسدیان ئەوە کردووە، خەلکانێکی زۆر هەڵخەڵەتاون بەو ڕەئیە، یعنی بوویتە فیتنەیەک لە ناو موسڵمانان. نا ئەو کاتە ناکرێتن تو جابی نەدەیەوە، ناکرێتن تو وەڵام نەدەیەوە، یان ناکرێتن تو وەڵام بدەیەوە بەس وەڵامێکی کورت، وەڵامێکی کە با بڵێن شافی و وافی نەبیت، کە کافی نەبیت. دەبی وەڵامێک بی کیفایەت بی، وەڵامێکی شافی بی، وەڵامێک بی با بڵێن فعلا لە هەموو ڕوویەکەوە تو وەڵامی هەموو بەڵگە زانستییەکانی ئەوان بدەیەوە بە بەڵگەی زانستی ڕاست و دروست، یەعنی بۆ ئەوەی فعلا هەرچی گومان هەیە لەسەر ئەم بابەتە ئەتوو هەوڵ بدەی نەیەلی. لە کاتی ڕەتدانەوەی، کەواتە لەوێ لەو کاتە پێویستی بەوەیە کە ئەتوو زیاتر بە وردتر، بە قووڵتر، بە تەفسیلتر، بە درێژتر قسە لەسەر بکەی. بۆیە ئەمە وەکو مەنهەجێک ئینسان ئێمە دەبی ئیستیفادە لێ بکەین بە پێی ڕەدەکە یان بە پێی وەکو گوتم گومانەکە دەبی ئێمە حوکم بدەین. بۆیە بەڕێزان دوای فەرمووی ئەوجا دێتە سەر وەسفی ڕەئیەکە هەتا ئێستا مقدمەیەکە دەڵێ بەڕاستی من هەر حەزم لێ نەبوو قسەی لەسەر بکەم بەڵام لەبەر کاریگەری خراپەکەی من بڕیارم دا کە قسەی لەسەر بکەم ئەو جا دێتن قسەکە چییە دەڵێ وزعم القائل الذي افتتحنا الكلام على الحكاية عن قوله دەڵێ ئەو کەسەی کە ئەو قسەیە دەکا کە ئێمە سەرەتا ئاماژەمان بە قسەکەی ئەو کرد کە گوتمان قسەیەکی غەڵەتە قسەیەکی فاسدە ها الذي افتتحنا الكلام على الحكاية عن قوله والإخبار عن سوء رويته دەڵێ و ئێمە کە بۆ ئەوەی ڕوونی بکەینەوە کە ئەم ڕەئیەکەی ئەو ڕەئیەکی هەڵەیە ڕەئیەکی خراپە أن كل إسناد لحديث فيه فلان عن فلان وقد أحاط العلم بأنهما قد كانا في عصر واحد وجائز أن يكون الحديث الذي الحديث الذي روى الراوي عمن روى عنه قد سمعه منه وشافهه به غير أنه لا نعلم له منه سماعا ولا نجد ولا نجد في شيء من الروايات أنهما التقيا قط أو تشافها بحديث إيه؟ أن الحجة لا تقوم عنده بكل خبر جاء هذا المجيء حتى يكون عنده العلم بأنهما قد اجتمعا من دهرهما مرة فصاعدا أو تشافها بالحديث بينهما أو يرد خبر فيه بيان اجتماعهما وتلاقيهما مرة من دهرهما فما فوقهم فما فوقها. دەفەرمێت فإن لم يكن عنده علم ذلك ولم تأتي رواية صحيحة تخبر أن هذا الراوي عن صاحبه قد لقيه مرة وسمع منه شيئا لم يكن في نقله الخبر عمن روى عنه ذلك والأمر كما وصفنا حجة حجة وكان الخبر عنده موقوفا حتى يرد عليه سماعه منه لشيء من الحديث قل أو كثر في رواية في رواية في رواية مثل ما ورد. بزانە بەڕێزان ڕێک ئەو بابەتەی سەرەتای بەرنامەکە ئاماژەم پێکرد دەفەرمێ ڕەئیەکە بریتیە لەوەی ئەگە بێت و کەسەک حەدیسەک لە کەسەک بگێڕتەوە بە عەنعەنە بە سیغەی عەن کە فلان عن فلان بۆ لێرە بەڕێزان چونکە ئەگەر بە سیغەی سەماعی صریح بی ئەگەر مەسەلەن یەکێک بڵێ سمعت فلان یان حدثنی فلان یان اخبرنی فلان یان انبأنی فلان ئەو جۆرە صیغانە بەڕێزان پێ دەگوترێ الصیغ التي لا تحتمل الا السماع ئەو صیغانە هیچ احتیمالی غەیری سەماعی وەرناگری و ئێمە باسی کەسێک دەکەین کە کەسێکی متمانە پێکراوە کەسەکە کەسەکی ڕاستگووە کە دەڵێ متمانە پێکراوە یانی هیچ خەلەل نە لە عەدالەتیدا هەیە نە لە ضبطیدا هەیە کەسەک ئەگەر متمانە پێکراو بی کەواتە کەسەکی ڕاستگووە کەواتە هەر کاتەک کە گوتی سمعت یعنی فعلا ڕاستەوخۆ ئەو لە مەجلسی حەدیث ئەم حەدیثە ڕاستەوخۆ لەو شەیخەی وەرگرتووە و بیستیتی بەجێ خۆی بیستیتی یان ئەگەر گوتی حدثنی یعنی ئەو شەیخە ئەم حەدیثەی بۆی گێڕایتەوە ڕاستەوخۆ کەواتە ئەو حزوری هەبووە لەو مەجلسە. بەڵام ئێمە لێرە بەڕێزان باسی حەدیثی معنعنەکەین یعنی هەموو ئەو قسانە پەیوەستە بە حکمی حەدیثی معنعن کە ئێمە زۆربەی حەدیثەکان معنعنە بەڕێزان حتی لە صحیحین لە بخاری مسلم حەدیثی معنعن زۆر زۆرە یان یعنی لە حەدیث جار وهەیە لە جێیەک بە صیغەی سەماعی صریح هاتووە لە دوو جێ لە سێ جێ بەڵام لە جێتر هەمووی بە عنعنە هاتووە. کەواتە لێرە ئەمە گرنگە بزانین ئایا ئەم حەدیسە کە بە عن هاتووە یان بە أن یان بە قال کە ئەمانە پێی دەگوترێ الصيغ التي تحتمل السماع وغيره تحتمل السماع وغيره کە احتمالی سەماعی هەیە و احتمالی غەیری سەماعیشی هەیە. یعنی ڕاویەک با متمانە پێکراوبی کاتی کە دەڵێتن عن فلان یەعنی ئیحتیمالی ئەوەی هەیە کە ڕاستەوخۆ فعلا لە مەجلیسی حەدیس. لێ وەرگرتبی و بیستبی بەجێ خۆی، بەڵام ئیحتیمالێ تریشی هەیە کە لەوانەیە ئەم حەدیسە لە ڕێی کەسێکی ترەوە پێ گەیشتووە، بەڵام ئەو ئەو ناوی ئەو کەسە ناینی، ئەو ڕاستەوخۆ لەو شەیخەی وەرەگری کە لە سەردەمی ئەو و لە عەسرێ ئەو ژیاوە. بۆیە بەڕێزان وەکو وتمان زانایان دوو مەرجیان داناوە بۆ ئەوەی حەدیسی معنعن وەکو دەڵێن یحمل علی الاتصال بشرطین یعنی حەملی حەدیسی معنعنەکە بە سەر متصلی کەواتە سەنەدەکەی متصلە بەڵام بە دوو مەرج یەکەم باشە المعاصرە وەکو گوتمان کە ئەم دوو ڕاویە لە یەک عەسر ژیابن، لە یەک سەردەم ژیابن، ومع امکان اللقاء و لقاءەکە مومکین بی، کە ئەم دوو مەرجە مەرجی با بڵێن هەردوو مەرجەکە دەبی تەحقیق بی و مەرجی جمهوری زانایانی ئەهلی حەدیسە و لە نێوانیشیاندا ئیمامی موسلم وەکو باسم کرد کە زۆر بە توندی وەڵامی بەرامبەرەکە دەدەتەوە ئەوانەی کە پێیان وایە ئەم حەدیسە منقطعە پچڕاوە ئیلا دەبی چ بی دەبی لقاءەکە ثابت بی. بۆیە دەڵێ چی؟ دەڵێ ئەوانە مادەم لە یەک عەسر ژیاون و جائزە دروستە ممکنە کە ئەم حەدیسە با بڵێن لە یەکتریان وەرگرتووە کە یەکتریان بینیوە، بەڵام ئەو دەڵێ لەبەر ئەوە یعنی ئەو باسی ڕای ئەوان دەکە یەکەم جار پێش ئەوەی بێت ڕەدی بدەتەوە دەتەوە هەتا ئێرە ئەوەی کە هەتا ئەخیری خویندمانەوە باسی ڕایەکەی ئەوانەکە دەڵێ مادەم ئێمە یعنی خودی ڕاویەکە نەیگوتووە کە بیستیتی لەو ڕاوی ئەوەی لەسەرەوەی خۆی و ثابتیش نەبووە لە هیچ قسەیەکی خەلکی تر و ڕاوی تر و زانایانی تر ثابت نەبووە کە ئەم دوو کەسە یەکتریان بینیوە یان ڕاستەوخۆ بە مشافەهەتەن حەدیسی لێ وەرگرتووە کەواتە دەڵێ چی؟ دەڵێ ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کە ئەمە ئەم حەدیسە با بڵێن دەبی ڕەت بکرێتەوە و لەبەرەوە لیقاەکە چییە ثابت نەبووە بەڵکو ئێمە دەبی بەڵگەمان بەدەست بی کە ئەوانە کۆبووینەوە وەلەو جارێکیش لقاءک ڕووی داوە لە نێوانیاندا ئەگەر جارێکیش بی یان زیاتر لە جارێک و ڕاستەوخۆ حەدیس حەدیسی لێ وەرگرتووە ئەگەر جارێکیش بی یان چەند جارێک بی بەڵام ئەگەر بێت و ئەمە نەبی و ئەمە ڕووی نەدابی کەواتە دەڵێ ئەم حەدیسە کە دەفەرمی چی وکان الخبر عنده موقوفا کەواتە دەڵێ ئێمە موقوف لێرە مەبەستی پێ نەک موقوفی کە ئەمە قسەی سەحابیە مەبەستی پێ ئەوەیە کە ئەم جۆرە حەدیسە ئەم جۆرە ڕیوایەتە ئێمە تەوەقوف ئەکەین لە قبول کردنی لە وەرگرتنی ئێمە ئەو کاتە قبول ناکەین ئێمە ئەو کاتە حوکم بەسەر ئەم ڕیوایەتە دەدەین کە ڕیوایەتێکی زەعیفە لەبەرەوە سەنەدەکەی منقطعە پچڕانی تێدایە لەبەرەوە سەنەدەکەی متصل نییە هەتا ئەو کاتەی بەڵگەمان بەدەست بیتن کە ئەم دوو کەسە یەکتریان بینیوە ئەمە تەڵەبەی ئەو بووە ئەو مامۆستای ئەو بووە و لیقاء ڕووی داوە وەلەو جارێکیش لە مەجلسێک ئەها ئەمە ئەو کاتە چ دەکەین ئەو کاتە قبول دەکەین وئیلا هەندی لیقاءەکە ثابت نەبی ئێمە چ دەکەین ئێمە بڵێن ڕەدی دەدەینەوە ڕەدی دەکەینەوە ئەم حەدیسە ئەم ڕیوایەتە قبول ناکەین و ڕیوایەتێکی زەعیف زەعیفە لەلای ئێمە. بەڵام بەڕێزان هێ ئەمە ڕەئی ئەوانە بەڵام ئیمامی موسلم دێت ڕەدی ئەم ڕەئیە دەدەتەوە و بەرگری لە بوچوونی جمهوری زانایانەکە یعنی ئەم ڕەئیە ئیمامی موسلم نەک تەنیا ڕەئی خۆیتی ڕەئی جمهوری أهل حديث وعلماء حديث بۆیە دەفەرمی چی وهذا القول يرحمك الله ها ئەم قسەیە ڕەحمەتی خوات لێبی کە دەیەوێت ڕەدی بداتەوە في الطعن في الأسانيد في الطعن في الأسانيد قول مخترع مستحدث غير مسبوق صاحبه إليه ولا مساعد له من أهل العلم عليه. دەفەرمی چی؟ دەفەرمی ئەها ئەم قسەیە کە دەبی لقاءەکە ثابت بی لە تەعندان لە سەنەدەکان ئەمە قسەیەکە داهێنانەکە، ئەمە داهێنانەکە قسەیەکی نوێیە، قسەیەکە غەیری ئەوانەی کە کومەڵە کەسێک ئەم قسانەیان کردووە پێش ئەوان، مەبەستی پێ گەورە زانایانی حەدیسی ئوممەتە لە سەلەف، دەفەرمێت یعنی کەس نەبووە پێشتر لە گەورە عولەمای حەدیس کە ئەم قسەیەی. کردبی و هیچ زانایەکی ئەهلی علم نییە کە بڵێن ئەم بۆچوونەی هەبی. وذلک ان القول الشائع المتفق علیه بین اهل العلم بالاخبار والروايات قدیما وحدیثا، دەفەرمێت لەبەرچی؟ لەبەرئەوە چونکە ئەو قسەی کە زۆر بەناوبانگە، زۆر بەڵاوە، زۆر با بڵێن کودەنگی زانایانی لەسەرە، زانایانی حەدیس و زانایانی شارەزا لە ڕیوایات و لە حەدیس، ئەوانی قەدیم و ئەوانی نوێ، ڕەئی ڕاست و دروست و سەحیح و ڕەئی پەسەند و ڕەئی بەناوبانگ و ڕەئی کە کودەنگی زانایانی لەسەرە، چییە ئەو ڕەئیە کە دەفەرمێت، ان کل رجل ثقە روی عن مثله حدیثا، هەر کەسەک مادەم متمانە پێکراوە حەدیسەک لە کەسەک دەگێرتەوە ئەویش متمانە پێکراوە، وجائز ممکن له لقاؤه والسماع منه، و مومکینە کە لیقاء ڕووی دابیتن و ڕاستەوخوش حەدیسی لێ وەرگرتبی، لکونهما لەبەرچی؟ لکونهما جمیعا کانا فی عصر واحد، لەبەرئەوە چونکە هەردووکیان لە یەک عەسر لە یەک سەردەم ژیاون، وەکو گوتمان ئەمە مەرجی یەکەم المعاصرە، وإن وإن لم يأتي في خبر قط أنهما اجتمعا ولا تشافها بكلام، با هیچ ڕیوایەتەک نەبی، با هیچ قسەیەکی لێرە و لەوێ و قسەیەکی زانایان و قسەیەکی خەلکانێک نەبی کە ئەمانە لقاء ڕوویداوە لە نێوانیاندا و یەکتریان بینیوە و و بە زارەکی حەدیسی لێ وەرگرتیە، پێویستیمان بەوە نییە مادەم لە یەک عەسر ژیاون. فالرواية ثابتة، ئەمە قسەی کۆدەنگی زانایانی لەسەرە، قسەی جمهوری زانایانی قەدیمەن و حەدیثەن کۆن و نوێ لەسەر ئەوەیە کە ئەم جۆرە ڕیوایەتە ثابتە والحجة بها لازمە و بەڵگەیەکی مولزەمە إلا أن يكون هناك دلالة بينة أن هذا الراوي لم يلق من روى عنه أو لم يسمع منه شيئا، دەفەرمێت ئیلا لە حالەتەک ئەم ڕیوایەتە ساقتە مردودە ضعیفە لە حالەتەک ئەگەر بێت و بەڵگەیەک هەبی کە ئەوە ئەوی تری نەبینیوە. یعنی ئەگەر بەڵگەیەک هەبی کە ئەم حەدیسە فلانی کوڕێن فلان لە فلانی دەبیست دەگێرتەوە بەعەن ئەگەر بەڵگەیەکمان هەبی قسەیەکی زانایانمان هەبی کە ئەمە فلانی نەبینیوە ها بەڵێ ئەو کاتە لەو حالەتە هەموومان هەموو زانایان دەڵێن بەڵێ ئەمە پچڕانە ئەمە هەیە بەڕێزان ئەمە لە کوتوبی تاریخ و تەراجم و سیەر و کوتوبی جەرح و تعدیل ئەمەمان زۆرە یعنی مثلا بۆ نمونە ئیمامی مزی لە تهذیب الکمال دەفەرمێت لم يلقى عقبة ابن عامر ابن عمر لم يلقى عقبة ابن عمر دەفەرمی چی دەفەرمی عقبەی کوڕی عامر ابن عمری نەبینیوە لقاء ڕووی نەداوە لقاء ڕووی نەداوە کەواتە ئەمە نەسە کە هەمانە هەر کاتێک حەدیسەکمان بینی عقبە دەگێرتەوە لە ابن عمر بەعەن ئەو کاتە ئێمە دەڵێن ئەمە منقطعە ئەمە منقطعە با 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 بڵێن عقبە ابن عمری لە عەسری ابن عمری ژیاوە لە عەسری ابن عمری ژیاوە بەڵام نەسەکی ثابتمان هەیە کە عوقبە ابن عومەری نەبینیوە لقاء ڕووی نەداوە کەواتە کاتی کە حەدیسەک دەگێرتەوە عوقبە لە ابن عومەر ئەو کاتە ڕەسەن ئێمە دەڵێن ئەمە منقطعە نەک لەبەرەوە چونکە بە عەنعەنە ڕیوایەتی کردووە بەلکو لەبەرەوە چونکە نەسەکی ئیمامێکی گەورەی ئەهلی حەدیس کە ئیمامی مزیە لە تهذیب الکمال هاتووە کە دەڵێ عوقبە ابن عومەری نەبینیوە کەواتە بۆیە ئێمە ئەم حەدیسە یان ئەم سەنەدەمان ڕەت کردەوە و بە منقطعیمان حساب کرد بەڵام ئەگەر بێت و هیچ قسەیەک نییە یعنی هیچ باس نەکراوە کە ئەوە فلانی نەبینیوە یان ئەوە حەدیسی لەوەی نەبیستیە ئەو کاتە ئەو کاتە بە عمومی مطلق يحمل على الاتصال يعني ئەسڵ وایە کە بینیتی ئەسڵ وایە کە لقا ڕووی داوە لە حالەتەک ئەگەر ڕووی نەدابی ئه ئەوجا زانایان ئاماژەیان پێ کردووە ئەوجا زانایان باسیان کردووە لە حالەتەکە وەکو گوتم چییە گوتم لقاءەکە ڕووی نەداوە ڕووی نەدابی بەڵام لێرە هیچ نەهاتووە هیچ باس نەکراوە کەواتە ئەسڵ وایە کە لقاءەکە ڕووی داوە بۆیە دەڵێ إلا أن يكون هناك دلالة بەڵگەیەکمان بەدەستە بينة أن هذا الراوي لم يلق من روى عنه أو لم يسمع منه شيئا فأما والأمر مبهم على الإمكان الذي فسرناه بەڵام ئەدی ئەگەر هیچ بەڵگەیەکمان نەبی کە بڵێتن ئەوە فلانی نەبینیوە یان لێی نەبیستی ئەگەر نەمان بی فالرواية على السماع أبدا حتى تكون الدلالة التي بينا. گوتمان ئەسڵ وایە کە بینیتی، ئەسڵ وایە کە بیستبی. ئەگەر وایە کەواتە متصلە و ثابتە و حجەیە و قبولە ڕیوایەتەکە هەتا ئەو کاتەی کە ئێمە دەبیستین دەبینین کە کەسەک نەسەک ثابت دەستمان کەوت کە بڵێتن ئەوە فلانی نەبینیە ئەوە لێی نەبیستی ئا ئەو کاتە ئێمە ئەو ڕیوایەتە ڕەت دەکەینەوە بەڵام ئەگەر هیچ قسەیەک نەبی کەواتە ئەسڵ وایە کە لیقاء ڕوویداوە و لێی بیستیە. بۆیە بەڕێزان دوای دەفەرمێت فيقال لمخترع هذا القول الذي وصفنا مقالته أو للذاب عنه دەفەرمێت بۆیە ئێمە وەڵامی ئەو کەسە ئەوەی کە ئەو داهێنانەی هیناوە کە دەڵێتن نەخێر دەبی لقاءەکە ثابت بی وەکو ئێمە وەسفمان کرد قسەکەی ئەومان باس کرد یان ئەو کەسانەی کە دیفاع لەو جورە قسانە دەکەن قد أعطيت في جملة قولك أن خبر الواحد الثقة عن الواحد الثقة حجة يلزم به العمل دەڵێت ئێمە بەوە بەوە ڕەدی دەێتەوە دەڵێت تو خۆت چاک دەزانی تو خۆت بڕوات بەوە هەیە کاتی کە کەسێک کە ثقە بی حەدیسێک بجێرتەوە لە کەسێکی تر کە ثقەیە ئەمە واجبە دەبی ئیش بەو خەبەرە بکرێت. دوای دەفەرمێت ثم أدخلت فيه الشرط بعد. ئەمە تو خۆی لەلایەکی ئەمە واجبت کردووە و خود دەزانی قسەی زانایان ئەوەیە کە ئەم قسەیە ئەم ڕیوایەتە مەقبولە و صحیحە و پەسەندە و واجبە دەبی ئیش پێ بکرێت. بەڵام لە دوای ئەوە هاتووی مەرجێکی زیادەت داناوە فقلت حتى نعلم أنهما قد كانا التقيا مرة فصاعدا أو سمع منه شيئا. بەڵام دوایێ هاتووی مەرجەکی ترت داناوە کە وەڵاهی بە مەرجەک دەبی ئەوانە ئەگەر جارێکیش بی یەکتریان بینی بی یان زیاتر لە جارێک یانیش ثابت بیتن کە ئەمانە لە یەکتریان وەرگرتووە. فهل تجد هذا الشرط الذي اشترطته عن أحد يلزم قوله؟ دەفەرمێت هەرێ زەحمە نەبی ئەم مەرجەی کە تو داتناوە بۆ ئەوەی بۆت بسەلمێنم کە مەرجێکی بدعەیە مەرجێکی مخترعە مەرجێکی داهێنانەکە کەس نەیگوتووە پێشتر هەرێ زەحمە نەبی ئەم مەرجەی کە ئەتوو داتناوە دتوانی پێمان بڵێی کەسەک زانایەکی ئەهلی علمی بڵێن معتەبەر بی کە ئەم بڵێن ئەم قسەی کردبی وإلا فهلم دليلا على ما زعمت. یان دەبی قسەی زانایانمان بوو بینی یان دەبی چ بکەی؟ دەبی بەڵگەت هەبی لەسەری. دەفەرمێت فإن ادعى قول أحد من علماء السلف بما زعمت من إدخال الشريطة في تثبيت الخبر طولب به ولن يجد هو ولا غيره إلى أن يجد سبيلا. دەفەرمێت خۆ ئەگەر تو بڵێی بەڵێ ئەڕۆڵە قسەی زۆر لە زانایان هەیە کە وایان فەرمووە، ئێمە دەڵێن کا فەرموو قسە ناوی ئەو زانایانەمان بوو بینە، بەڵام دەفەرمێ چی؟ دەفەرمێ بەڕاستی هیچ زانایەکت دەست ناکەویتن کە وای گوتبیتن و ئەتوو ئەم بەڵگەشت طبعا ڕەت دەکرێتەوە. وإن هو ادعى فيما زعم دليلا يحتج به. ئەمما ئەگەر بڵێی نەخێر با کەسیش نەیگوتبی بەڵام من دەلیلم هەیە لەسەری، قیل له وما ذاك الدليل، پێ دەڵێن کاوەرە زەحمەنێ پێمان بڵێ دەلیلەکەت چییە؟ ها فإن قال قلته. طبعا لێرە بەڕێزان ئەوجا ئەوە دوور و درێژە ئێمە کاتمان تەواو بوو لێرە ڕادەوستین. ئەو دێت یعنی حتا دێت چ دەکە؟ دێت ڕەبتی دەکە بە هەندێک بابەتی تر، یان ئەو دێت ئیمامی مسلم خۆی سبحان الله با بڵێن افتراضەکە، یعنی دلیلێک بۆ ئەو دەینتەوە دەڵێت خۆ ئەگەر تو بی بڵێ ئەمەیە دلیلەکەی من، یعنی حتی دلیلیش بۆ ئەو دەینتەوە بەڵام دێتن دوای ڕەدی دلیلەکەی دەدێتەوە، یعنی زۆر بە شێوازێکی ورد و بە شێوازێکی علمی زانستی. کەواتە دەڵێ ئەتوو هیچ ڕەئی زانایان ناتوانی پێ پشت پێ ببەستی لە کاتێک و لەلایەکی تریش ئەتو هیچ بەڵگەیەکی علمیت نییە. خۆ ئەگەر بەڵگەی علمیشت هەبی بۆ نمونە ئەتو ئەگەر وا بڵێ بەڵام غەڵەتە دەبی وابی، یعنی ئەمە ئینشاءڵڵا لە بەرنامەی داهاتوو بڵێن درێژەی پێدەدەین و ئەو دەلیلانە دەینەوە کە ئیمامی مسلم افتراضەکە گریمانەیەک دادەنێ دەڵێ ئەگەر گریمانە ئەتوو بەڵگەت ئەوە بی کە دەبی لقاءەکە ثابت بی یان سەماعەکە ثابت بی، ها ئەم ئەمەش وانییە لەبەر چی؟ لەبەرەوە چونکە ئەو دێت دوایێ وەڵامی دەلیلەکەی ئەو دەدەتەوە بۆ ئەوەی مەسەلەن هەموو شتەک بە علمیانە بە زانستیانە. بڵێن ڕەدی بدەتەوە. ئەمە ئینشاڵا کاتمان تەواو بوو، هەوڵەدەین لە بەرنامەی داهاتوو درێژەی پێ بدەین لەو قسانە. وەکو باسم کرد بەڕاستی زۆر بە تەفسیلی و بە دوور و درێژی وەڵامی ئەو قسەیە دەدەتەوە و دیفاع لە قسەی جمهوری زانایانەکە کە دەفەرمێت حەدیسی معنعن تەنیا ئەم دوو مەرجە کیفایەتە بۆ ئەوەی قبول بکرێتن و بە متصلی حساب بکرێتن، ئەویش ئەوەیە معاصرەیە کە دەبی لە عەسری یەکتر جیا بن ئەم هەردووە کە حەدیسیان لە یەکتر وەرگرتووە و مع امکان اللقاء، لقاءەکەش ممکن بی لە بەینیاندا. ئەم دوو مەرجە کیفایەتە، پێویست ناکە ئیلای ثابت بی، مادەم لقاءەکە ممکنە با ثابتیش نەبی یان با سەماعیش ثابت نەبی، ئیمکان اللقاء کیفایەتە لەگەل معاصرە. ئەمەش وەکو گوتم ڕەئی جمهوری زانایانی ئەهل حەدیسە، بۆیەش ئیمامی مسلم زۆر بە توندی بڵێن ڕەدی بەرامبەرەکە دەدێتەوە و دیفاع لەو ڕەئیە دەکە کە ڕەئی کوی گشتی و یان اتفاقی زانایانی حەدیسی لەسەرە. ئیمە ئینشاءاللە لە بەرنامەکانی داهاتوو درێژە بە قسەکانمان دەدەین و درێژە بە قسەکانی ئیمامی مسلم دەدەین لە ڕەدی ئەم ڕەئیە. وآخر دعوانا الحمد لله رب العالمين.